پاشان ئەفەرمێ ونصرت بالرعب، اللە جل جلالە سەری خستووم بەسەر دوژمنەکەما بەوەی کە دایمە ترس لە دڵیایەتی، جا با ئەو حوکمی منیش بکا و من لەژێر دەستیشامە و دایمە لێم ئەترسێ. نابێ نەترسێ، حەقیقەتە ئەبێ هەر بترسێ، بشم کوژێ هەر بترسێ. خەڵکیان کوشتووە ئێستاش لە قەبرەکەی ئەترسن، ئێستاش لە دوو کەلیمە ئەترسن، لە وتارێکی ئەترسن بڵاو بێتەوە. گرتویانە کوشتویانە لە دوو کەلیمە و لە وتارێکی ئەترسن ئەچن پارەیان بە کۆمپاکانیەکانی هین فەیسبوک و یوتوب وانە وتارەکانیان ڕیپۆرت لێیەن. بۆ ترسی؟ لەبەرئەوەی خوا خستێتیە دڵیەوە هەر بترسێ بەدەست خۆی نییە ناتوانێ نەترسێ ئەوە حەقیقەتە. بەس ئەگەر ئیمان بێنێ سبحان اللە ئەو ترسەی نامێنێ، هیچ نامێنێ، خۆ زۆر ئاسانە ئەتوانێ خۆی ڕزگار کا لەو ترسە، بەڵام ئەوە ئەحمەق و دەبەنگە هەر خۆی تیا هێڵێتەوە. ئێوە ئەو دینە قبوڵ کە و تەواو نەما. ئێستا ئێوە لە من ئەترسن؟ نەوەڵا وە خێو نیم وایە؟ ئەوە تا دانیشتوون گوێم لێگرن، بەڵام ئەو ناوێرێ ئەترسێ لێم، ناوێرێ بێ گوێ بگرێ، ناوێرێ بێ هەر سەیریشێکە. ئێ باشە بۆ ترسی برا؟ مە دینە، ئەمە خۆشبەختی قیامەت و دنیاشتی تیایە، ئێوەرە قبوڵی کە و تەواو خۆ قابیلە، تەواو ترسەکە نامێنێ.